ئێوە لە دهۆک کێبڕکێ خۆ بە کێ دەزانن لە سنووری پارێزگای دهۆک؟ ئێمە نوێنەرایەتی ئەو خەڵکەکەین کە دەنگی نەداوە، ناڕازییە، کە هەستەکا غەدریان لێ دەکرێ، هەستەکا زوڵم و زۆر هەیە، هەستەکا ناعەدالەتی هەیە. ئێمە هاتوین نوێنەرایەتی ئەو خەڵکە بکەین. دهۆک شوێنێکی گرنگە بەڕاستی. ئێمە هاتوین ئەو بەربەستانە تێکبشکێنین کە لە ڕابردوو بە دەستکرد دروست کراون لە بەینی ڕۆڵەکانی گەرمیان و ڕۆڵەکانی بادینان. من پێم وایە کوردستان یەک کوردستانە. هیچ حیزبێک ناکرێت خۆی بە خاوەنی شوێنێکی دیاریکراو بزانێ وەکو ئەوەی لە ڕابردوو بە دەستی ئەنقەست و بە بەرژەوەندی حیزبی ئەمە دروست کراوە. ئێمە هاتوین ئەو بەربەستانە تێک بشکێنین و میللەت خۆی دەبێت بێتەوە خاوەنی ئەم خاکە. لە ئێستادا ئەوانەی خۆیان بە خاوەنی ئەم خاکە دەزانن خاکی کوردستان تەسلیمی دوژمنانی کورد کردووە بەڕاستی. بۆیە کاتی هاتووە میللەت بڕیاردەر بێ، میللەت خۆی بکاتەوە بە خاوەنی هەموو ئەو نەهامەتیانەی کە بەسەر ئەم میللەتە هاتووە ڕاستی بکاتەوە و ئەمە پێمان وایە دەکرێت بە هێزێک بێ کە باوەڕی بەوە بێ فەرقی بادینان و گەرمیان و سۆران نییە و خۆی بە نوێنەری ناوچەیەک نەزانێت تەنها. کەواتە ئێوە لە دهۆک گڕەوی لەسەر دەنگەکانی کێ دەکەن؟ ئێمە ئەم میللەتە بە میللەتی خۆمان دەزانین بەڕاستی هەڵبژاردن هیچ کەسێک هیچ شتێکی لەسەر تاپۆ نییە هەتا هەتایە خۆ ئەمانەی کە نوێنەرایەتی حکومەتیان کردووە لێرە یاخود ئەو حزبانەی کە لە دەسەڵات بوون ئەو بارودۆخەکە دەبینی مامۆستایە مووچە وەرناگرێ پێشمەرگەیە سێ مانگە مووچە وەرناگرێ ئەو هەموو زیندانیی کە بە ناحەق زیندانی کران زیندانیانی بادینان کە بینیمان لەسەر کەلیمەیەک لەسەر لایکێک ئەمانە خرانە سوچی زیندانەوە ئەمە هەمووی ناعەدالەتیە کە بەرامبەر ئەم میلەتە دەکرێ ئەمە زوڵم و زۆرە بەرامبەر ئەم میلەتە دەکرێ میلەت خۆی دەتوانێت بڕیار بدا چارەنووسی خۆی دیاری بکا بەڕاستی ئەم جارە جیاوازتر لە جارەکانی تر بەهۆی ئەوەی کە چەند گۆڕانکاریەک ڕوویداوە هەم لە سیستمی هەڵبژاردن هەم لە شێوازی هەڵبژاردن هەم لەوەی ئەو داتایی کە بەکار هاتووە داتایی تۆماری دەنگدرانی بەغدایە هەم ئەوەی کە بەڕاستی مەسەن پارتی دیموکراتی کوردستان 11 گۆڵ لە پێش هەمووانەوە و پێش هەموو شتێک جاران دەبینین ئەوە نەماوە و خەڵک دەکرێ ئەمجارە بە دەنگی خۆی بتوانێت چارەنووسی خۆی دیاری بکا ئیشەڵڵا. ئاخر پرسیارم، پێشبینی دەکەن چەند کورسی لە دهۆک بێنن؟ بەس بە ژمارە پێم بڵێ پێم خۆشە. بای ئەوە کورسی بێنین کە بتوانین حکومەت پێک بێنین ئیشەڵڵا، چونکە من تموحی ئەوەم هەیە، خەونی ئەوەم هەیە حکومەت پێک بێنم بۆ بتوانم خزمەتی میللەت بکەم. زۆر سپاستان ئەکەم.